بەداخەوە ئیمشەو مام وەهاب، کەسایەتی دیاری ناو کۆمەڵگەی باشووری کوردستان و ناو تەڤگەری ئازادی، دوای ململانێکی زۆر لەگەڵ نەخۆشی ماڵئاوایی لێکردین. مام وەهاب یەکێک لە کەسایەتی وڵاتپارێز و تێکۆشەرەکانی ناو تێکۆشانی گەلی کورد و ئەندامی ئەنجومەنی هەرێمی سلێمانی تەڤگەری ئازادی بوو. دیارە لە دوای ئەوەی کە مام وەهاب قوڕێشی لە ساڵی 1999 شەهید قارەمان شەهید دەبێ، لە پلانێکی بۆ داڕێژراو، پلانێکی نەخشە بۆ کێشراو، بە شێوازێکی تاوانباری، دەیانەوێت ناوی بنێن گومان، بەڵام تاوانێکی قێزەون نەخشە بۆ کێشاو بوو کە شەهید قارەمان شەهید بوو. مام وەهاب هەر لە دوای ئەوەوە درێژەی بە تێکۆشانی شەهید قارەماندا. لەو کاتەوە وەکو تێکۆشەرێک، وەکو وڵاتپارێزێک لە ناو خەبات و تێکۆشانی ڕێبازی شەهید قارەماندا جێگە دەگرێت. ئێمە بۆ کۆچی دوایی مام وەهاب سەرەخۆشی لە خۆمان و گەلی کورد، لە خانەوادەکەی، هەروەها لە تەڤگەری ئازادی دەکەین و دەڵێین ڕۆحی شاد بێت، جێگەی بەهەشت بێت، کۆتایی ناخۆشی خانەوادە و بنەماڵەکەی. کابرایەکی گەنج هەموو کەسێک بۆ مەسڵەحەت، بۆ لێقەومان، بۆ تەنانە، هەموو کەسێک لە مام وەهاب ئاماژەی پیاوانە پەروەرد و پیاوێکی ڕێک و پێک بوو. کەسایەتیەکی ناوبانگی مەسیحیەکەی بازیان و کەسایەتیەکی کۆمەڵایەتی و بە هەموو تەنگانەیەک و کەسایەتیەوە هەبوو. ئێمە وەکو کوڕانی مام وەهاب بە ڕاستیەکەی سوپاسی کۆمەڵانی خەڵکی کوردستان ئەکەین، زۆر زۆر پێمانەوە هیلاک بوون، زۆر پێمانەوە مانوو بوون. باوکم کەسایەتیەک بوو لەم ناوچەی بازیانە، بە ڕاستی خەڵک شانازی پێوە کرد، خزمان شانازی پێوە کرد. لە هەم لە شۆڕشا پیاوێکی شۆڕشگێڕ و پیاوێکی بەتوانا بوو، بەڕاستی کوردپەروەر بوو. ساحێبی شەهیدە، چوار کوڕی بە بەردەوامی پێشمەرگەی و لە خزمەتی میللەتی کوردایە. ئێمە لە هەر شوێنێ، لە هەر جێگایەک میللەتی کورد پێویستی بە کوڕانی مام وەهاب و بنەماڵەکەی بێ، ئێمە لە خزمەتی ئەم میللەتاین و هەمیشە دوا نەکەوتوین لە تێکۆشان و کۆڵنەدان هەتا ئەو ڕۆژەی ئەمرین، ئێمە خزمەت لە خزمەتی میللەتی کورد و کورد و کوردستاناین. لەم کاتەیا تەعزیەتی باوکمان بەسەر کردەوە، سپاسی ئەوە، زۆر سپاسی تەڤگەری ئازادی ئەکەین. بەخێرهاتنی هاوسەرۆکەکان ئەکەین. باوکم کەسێکی دیارە، ئەوانیش هەر لە خەمی ئەوەیا بوون کە باوکم کەسێکی نیشتیمانپەروەر بوو، لەگەڵ ئەوەی پیاوێکی کۆمەڵایەتی بوو، پیاوێکی نیشتیمانپەروەریش بوو.